لە سیانزەیەمین ڕۆژی مانگەدا پاش ساڵێک و سێ مانگ شاری شنگال لە چنگی تیرۆریستانی ڕێکخراوی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش دەرهێنرا. شنگال بە بڕوای ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی جینۆساید و ئەنفال ڕەمزی تراژیدیای نەتەوەی کورد بوو، بەڵام لە ئێستادا مزایدەی سیاسی پێوە دەکرێت. تەمامەن تاوانی جینۆساید کردنی شنگال بە مانای کەلیمە جینۆسایدە بەڕاستی، بەڵام بەداخەوە ئەوەی کە ئەگوزەری ئێستا لە شنگالە بچووکردنەوەی ماهیەتی ئەو تاوانەیە کە دەوڵەتی خلافەتی ئیسلامی تیرۆریست بەرامبەر گەلەکەمان خەڵکی شنگال ئەنجامیدا، کە ئەمە بەڕاستی وای ئەخوازی لە سەرکردایەتی سیاسی کورد کە کار لەسەر بە جینۆساید ناساندنی تاوانەکە بکار نەوەکو بگەڕێتەوە ئەو خلافە وردانی کە ئێستاکە لە ڕاگەیاندنەکانەوە لە ناو شنگال ئیبیسی لە نێوانی لایەنەکانەکە بەڕاستی لە هەیبەت و ماهیەتی قەزیەکە کەمەکاتەوە، کە ئومێد دەکەین سەرکردایەتی سیاسی کار بۆ جێبەجێکردنی ناساندنی تاوانی جینۆسایدی شنگال بکات لە ئایندەیەکی نزیکدا. ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال نایشارنەوە کە ململانەی دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بۆتە هۆکارێک بۆ بچووکردنەوەی تاوانەکانی دوژمنانی نەتەوەی کورد. گرنگە بەڕاستی ئێمەی حکومەتی هەرێمی کوردستان و هەموو حزبە بەرپرسەکانیش لە کوردستان بە ڕوانگەیەکی بەرپرسانە مامەڵە لەگەڵ ئەو واقیعە بکەن و شنگال ببێتە جێگایەکی گرنگ کە کار لەسەری بکرێت. جینۆسایدێکی هیچی لە ئەنفال کەمتر نەبوو کە ئێستاش لەم یەک دوو ڕۆژەی پێشوو گۆڕێک دۆزراوە هەشتا بەس ئافرەتی تایە. ئەوەی داعش کردی هەمان درێژە پێدەری بەرنامەکانی بەعسە و شنگال پێویستە بێتە سمبولی یەکگرتنی گەلی کورد دژ بە ڕژێمە یەک لە دواییەکانی عێراقیش کە ئەوەی کە باس لە دژ بە قەزەی کورد کارەکەن. بۆیە شنگال نمونەیەکە لە خۆڕاگری، نمونەیەکە لە بەرخودان و لێرەشەوە داواکرد بەڕاستی مزایدەی سیاسی لەسەر نەکرێ و نەکرێتە قوربانی بەرژەوەندی حزبی، بەڵکو کار لەسەرەوە بکرێ وەک کوردێک چۆن شنگار بکەینە نمونەیەک و بە جینۆسایدەکەی بە دنیای دەرەوە بناسێنین و بتوانین کەس و کارەکانی قەرەبوو بکەینەوە و بێستەر و شوێنەکانیش بگەڕێننەوە بۆ باوشی کەس و کارێن. لە ماوەی ساڵ و سێ مانگی دەسەڵاتی ڕەشی تیرۆریستانی ڕێکخراوی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش ئەو ڕێکخراوە تیرۆریستیە هەوڵی جددیدا کە کوردانی یەزیدی قڕ بکات. لە ئێستاشدا حکومەتی هەرێمی کوردستان لە بری ئەوەی کە کاری جددی بکات بۆ ئەوەی ئەو تاوانانەی داعش بە جینۆسای بناسێنێ هەست بەوە دەکرێت کە تاوانەکانی داعش بچووک دەکرێتەوە بۆ ململانی حزبی لە نێوان دەسەڵاتدارانی ئەم هەرێمەدا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.